بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. بەڕێزان و خۆشەویستان، پێخۆشحاڵین لە ئەڵقەیەکی تری بەرنامەی زاراوە قورئانیەکان دێینەوە خزمەتتان لەگەڵ مامۆستای زۆر بەڕێز مامۆستا سەفین. لۆ ئەڵقەی ئەو جارەمان دەچینە خزمەت دوو زاراوەی تری قورئانی پیرۆز، دوو زاراوە کە دژ بەیەکن، ئەویش الاعتصام والتفرق. دیارە ئیعتیسام مادەی عین و سین و میم صاد و میم لە زمانی عەرەبی بە معنای المنع دێ، قەدەغەکردن. قەدەغەکردن چ قەدەغە دەکاتن؟ پەرش و بڵاوبوون. و بە معنای حفظ و وقایەش دێتن، کەواتە پاراستنی ئەو جەمع و ئەو کۆمەڵ و ئەو جەماعەتە. دیارە تەفەڕوقیش بە مەعنای ئینقیسام، بەش بەشکردن دێ، تەشەتوت، پەرش و بڵاوبوون، پەرتبوون، ئەوە مانایەکەیتی. جا خوای گەورە ئەمرمان پێ دەکا کە ئیعتیساممان هەبی، موسڵمانان یەکگر بن مامۆستای بەڕێز، و نەهیمان لێ دەکا کەوا پەرت و بڵاو بین، وەکو دەفەرموێ واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا، هەمووتان دەست بگرن بە حەبلی خوای گەورە، پەرش و بڵاو مەبن. جا پێغەمبەری خواش صلی الله علیه وسلم کە یەکێک لە فەرمودەکانی کە ئیمامی مسلم ڕیوایەتی کردیە دەفەرمێتن إن الله تعالى يرضى لكم أن تعبدوه ولا تشركوا به شيئا وأن تعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. خوای گەورە لە ئێوە ڕازی دەبی کاتێک کەوا بیپەرستن هاوبەشی لۆ بڕیار نەدەن و چش بکەن وان تعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، دەست بە حەبلی خوای گەورە بگرن و هەمووتان کۆک بن و خڕ ببنەوە ولا تفرقوا، پەرش و بڵاو مەبن. جا بەڕاستی ئەو بابەتە مامۆستا زۆری لە خۆ هەڵدەگری بەڕاستی، یانی جگە جەنابیشت فەرمووی. بسم اللە الرحمن الرحیم بارک اللە فیکم مامۆستای بەڕێز ئەو ئایەتەی جەنابت باست کرد واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا، ئەو دەستگرتنە وەکو برێی دەست پەیوەست بوونە توندە دەفەرموو بە چ؟ بە حەبلی خوای سبحانه وتعالی، کە حەبلی خوا وەکو لە حەدیثی پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتیە و لە ئەقوالی صحابە هاتیە مەبەستی پێی قورئانە، فەرمێ ئەو قورئانە حبل اللە طرفه الاعلی بید اللە وطرفه الادنی بایدیکم، یعنی لای ئەو وەکو پەتەک تەشبیهی کردیە وەکو حەبلەک کە لای سەرەوەی بەدەست رب العالمینە و لای خوارەی لەدەست عەبدەکەی، کەواتە تاکە ڕێگا بیگەینیتە لای خوای گەورە ئەو قورئانەیە. کەواتە ئەو ئیعتصام و ئەو یەکبوونە و دوورکەوتنەوە لە پەرتەوازەییە دەبی یەکەمین جار ئەتوو مەنهەجت یەک بی کە قورئانە لەسەر مەنهەجەکە متفق بی ئەوجا تەفەڕوق دروست نابی، کانما بەقەدەر ئەوەش کە تەفەڕوق دروست بوو دیارە دوورکەوتنەوە لەو ئیعتصامە هەیە بە حەبلەکەی، دوورکەوتنەوە لەو ئیعتصامە هەیە بە حەبلەکەی. و هەر لە دوو ئایەت پێشتر خوای گەورە سبحانه وتعالی هەر لە سوڕەتی ئال عمران دەفەرمی ومن یعتصم بالله فقد هدی الی صراط مستقیم. ئەوەی ئیعتصام بە خودا بکا سبحانە وتعالی ئەوە بەڕاستی هیدایەت درایە لۆ ڕێی ڕاست. ئینجا لە ئایەتەکەی پێشتر دەفەرموێ یا ایها الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین. ئەی ئیماندارینە ئەگەر شوێن ئەهلی کیتاب لە جوولەکە و کۆمەڵێک لەوان کە کۆمەڵە لادەرەکە و مونحەریفەکەیە لە دینە ڕاستەکەی شوێنیان بکەون ئەوە لە پاش ئیمانتان کافرتان دەکەنەوە. وکیف تکفرون وانتم تتلی علیکم آیات اللە وفیکم رسول. کو کافر دەبنەوە لە کاتەک مەنهەج وازحە کە ئایاتی خوا سبحانە وتعالی لە بۆتان دەخینرێتەوە قورئانە و پێغەمبەر علیە الصلوة والسلام لە ناوتانە کە سوننەتەکەیت، یانی ئەگەر بە جەسەدیش لە ناومان نەبی وەکو سوننەت و ڕێ و ڕێبازەکەی ئێستا لەبەر دەستمانە، کەواتە کاتێک کتاب و سوننەت هەیە ئەمگۆ کو دەبی گومڕا ببن؟ تەمەسوک دەستگرتن پێی ئەمگۆ لە گومڕایی دەپارێزی، ئەوجە لە پاشان دەفەرمی ومن یعتصم باللە فقد هدی الی صراط مستقیم. و ئەوەندە. اعتصام و دەستگرتن بەو دینەی و تەفرەقە نەکردن و پەرتەوازە نەبوون ئەوەندە گرینگە، وەسیەتی خوای گەورەیە سبحانە وتعالی لۆ گەورەترین و بەڕێزترین پێغەمبەرانی کە پێغەمبەری ئولو العەزمەکانن فەرمی شرع لکم من الدین ما وصی به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراهیم وموسی وعیسی ان اقیموا الدین ولا تتفرقوا فیه. وەسیەتی خوای سبحانە وتعالی لەبۆ ئەو پێغەمبەرە گەورانە لە ڕێوی لەبۆ هەموو ئینسانیەت ئەوەیە کە دەست بەو دینەوە بگرن و تەفەڕوق نەکەن. دیارە تەفەڕوق و پەرتەوازەیی ئەوەندە خراپە، ئەوەندە گەورە و ناشیرن و ناڕێکە کە خوای گەورە سبحانە وتعالی بەو وەسیەتە گەورە و لەبۆ ئەو پێغەمبەرە گەورانەی کردیە. ئەجا مامۆستا ئەو ئیعتیسامە یانی ئەو یەکبوونە و نەبوونی ئەو تەفرەقەیە لەبۆ چییە؟ ئەو تەوحیدی کەلیمەیە لکلمە التوحید لۆ کەلیمەی تەوحیدە. جا مامۆستا یەکێکی تر لەو شتانەی کە زۆر گرینگە کە خوای گەورە دەفەرمێ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا لە ئایەتی پێشتردا دەفەرمێ چی یا ایها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون باسی تەقوا دەکا جا کەواتە ئەوە ئیشاڕەتەکە لۆ ئەوەی کەوا یەکێک لە بۆ هۆکارەکانی ئیعتصام و یەکبوون و خڕبوونەوەی موسڵمانان لە دەوری یەک تەقوایە. ئەگەر ئینسان تەقوای هەبوو بەرژەوەندیە شەخسیەکانی وەلا دەنێ. جاری وا هەیە خەر مامۆستای بەڕێز یعنی هەندە کەسەیە لەوانەیە جەماعەتێک بکاتە بەرژەوەندی حەزەکانی خۆی. کە ئەوە کارەساتە، یان بەرژەوەندی گشتی بکاتە قوربانی بەرژەوەندیە شەخسیەکانی تایبەتیەکانی ئەو ئەوە بەڵام ئەگە ئەو تەقوایە هەبوو کە خوای گەورە باس دەکاتن ئەوە ئەو کاتی نابیتن ئەگەر تەمەشاش بکەین خوای گەورە لە زۆربەی شەعیڕەکان کە لەسەر ئێمەی واجب کردیە یعنی ئەو ئیعتصامەمان فێر دەکا لە بۆ نمونە لە حەج هەموو یەک دەنگ یەک ڕەنگ یەک شیعار کە دەڵێنەوە ئەوە چییە ئەوە ئەوە لۆ ئەوەی مسلمانان ئەنگۆ کو لێرە خڕ بووینەوە هەمووتان بەبێ جیاوازی ڕەنگەکان و زمانەکان ئەوە ئەوە ئەنگۆش کەواتە بەردەوام لە ئیش و کار و بارەکانی دنیا و ئیقتیساد و سیاسەتان ئەوها لە دەوری خڕ ببنەوە لە سەفی نوێش لە مانگی ڕەمەزان کە هەموومان پێکەوە بە ڕۆژینە مسوڵمانان ئەز ئەوە ئەوە ئەو شیعارانە چمان فێر دەکەن یەک لەوانە و حکمەتەکانی ئەوەیە کە ئەمە بەڕاستی ئەو دەست بگرین بەو ئیعتیسامە و دوورکەوینەوە لە تەفەڕق چونکە تەفەڕق لە کۆتاییەکەی بە ضعیفی و بە بێهێزی هەموومان کۆتایی پێدی. ئەسلیش مامۆستای بەڕێز خوای گەورە سبحانە وتعالی داوا دەکا ئەو ئیسلامە گەڕانەوەیە لە بۆ ئەسڵەکەی کە هەموو پێغەمبەران لەسەرینی عەلەیهم سەلات وەسەلام. لۆیە مەسەلەن تو جەنابت باسی حەجت کرد، لە حەج ئەو شیعارەی زۆر تکرار دەکرێتەوە ئەو نییە لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک، تەوحیدە، یادی ئەو پێغەمبەرانەی پێشی عەلەیهم سەلات وەسەلام یادەکە لەسەر چییە؟ لەوەی کان ئەتوش لەسەر ڕێی وان بە تەوحید و یەکتاپەرستی لەسەر مەنهەجەکەی دەڕۆی هەتا لە ڕۆژی عەڕەفە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی افضل ما قلت انا والنبیون من قبلی لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئەو کەلیمەی تەوحیدە و ئەو ڕێبازە لۆ هەندێ ئەتو هەست بکەی نەک بەس لەگەڵ ئەهلی دینی خۆت لەگەڵ ئەهلی دینانی پێشی پێغەمبەرانی پێشی کە ئەهلی حەقن ئەتو هەمووی ڕێبازت یەکە وەکو ئەوەی کە لە مەجلیسەکی لە بازنەکی ئەو بازنەیە پێغەمبەران علیهم الصلاة والسلام سەرمەشقی ئەو بازنانەنە کە هەمووی یەک دینە و یەک ڕێبازە. یعنی ئەو هەست کردنە زۆر مهمە کە ئینسان هەست بکە و خوای گەورە سبحانه وتعالی دەفەرموو ان هذه امتکم امة واحدە وانا ربکم فاتقون. ئەدی لە چێن دەر تەفەڕق پیا دەبی؟ خوای گەورە ئەسڵ پێغەمبەرانی ناردیە لەسەر یەک ئەسڵ لەسەر دینی ڕاست فتقطعوا امرهم بینهم دەفەرمی ئەو ئەمریان پارچە پارچە کرد ئەو دینە. کەواتە تەفەڕق لە چ پێیادی مامۆستا؟ ئەوە زۆر مهمە بزانین ئەسبابی پەیابوونی چییە. ئەوەیە کە گرتنی لایەکی دینەکەی زێدەڕەوی تێداکردنی لە حەدی خۆبردنە دەری و ئیهمالکردنی لایەکی دیکە. لۆیە دەفەرمی ئەمرەکەیان پارچە کرد. ئەوە پارچەشی دەگری ئەوی دی پارچەشی دەگری، مەسەلەن یەک دەرێ بەس لایەنی ڕۆحی و عیباداتی شەخسی مابەینی خۆم و خوای، یەک دەرێ بەس لایەنی سیاسەت، یەک دەرێ بەس لایەنی عەقیدە. عەقیدە، یەک دەرێ بەس لایەنی جیهاد. لایەکی دیت کە فەرامۆش کرد لە شوێنی خۆت دانەنا حەقی خۆت و بە ئەندازەی خۆتی ئیهتیمامت پێ نەدا ئەوە دەبیتە تەقتیعی دین پارچە پارچەکردنی ئەو دینەی و ئەهلی کیتابیش لەوەی تووشی ئەو تەفرەقە و ئەو هەموو فرقەیەی بوو. ئەجا مامۆستا ئەوەشی لێ دێتن کە ئەوانە هەر یەکە و خۆی پێ ڕاستە ئەوکەی بەرامبەری پێ هەڵەیە. بەڵێ بەڵێ ئا. یەعنی ئەوە ئەو کێشەکە ئەلەوەیدایە. ئەجا مامۆستا شتەکی دیکەش یەعنی کە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام لە یەکێک لە فەرموودەکانی دەفەرموێ إنما يأكل الذئب من الغنم القاصية. یەعنی تەفرەقە کە دەبیتە مایەی بێهێزبوون و زەعیفی ئێمە وەکو مسوڵمانان خەتەریاتەکەی ئەوەی پێغمبەری خوا وێنایەکمان لە بۆ دەکە وێنایەکەش وەکو ڕانەمەڕێک وایە ئەوە ئەوەی کە داببڕێ دوورکەویتەوە من الغنم القاصية أي البعيدة المعتزلة ئەوە گورگ دەیخواتن. ئەوجا مامۆستا عوزلە خۆ ئەو ئەو قاسیەیە جاری وا هەیە عوزلەی فکریە جاری وایە عوزلەی ئەخلاقیە عوزلەی علمیە یعنی عملیە یعنی کابرا وەکو دەرێ ژیانەک و مەنهەجیەتەک و هەموو شتەکی لۆ خۆی داینا بە خۆی ئەوە زۆر زۆر مشکیلەیە مامۆستا بەڕاستی. کوردی هەیە پەڕگیری یانی لە ناو پەڕەکی بەتەنێ. ئەوە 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 زۆر زۆر مشکیلەیە جا لۆیێ هەتا لە ڕووی یعنی سایکۆلۆژی مامۆستا هەتا هەموو بوونەوەر هەموو مەخلوقات ژیانداران کاتێک کە بە کۆمەڵن هەست بە ئەمان دەکەن. ڕاست. کە پێکەوەنە لە دەوری خڕ بووینەوە هەتا مامۆستا حەیواناتیش کە لە دەوری خڕ بووین و هەست بە ئەمان دەکات کە بە تەنها بوو هەست بە خەوف دەکات. ڕاست و دەتوانی بەسەریشیدا زاڵ بووی ببیتە بە ئاسانی بە ئاسانی کەواتە کۆکبوون و خڕبوونەوە سەریەک هەر ئەوە نییە برێ جەماعەتەک بی نا بەڵکو ئەوە نیزامەکی ئەمنییە. لۆ ئەوەی کە ئەمە پارێزراو بین پێویستە ئەو موسوڵمانانە هەموو لە دەوری خڕ ببنەوە. و دەشبینی هەر لەبەر خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێ ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا یعنی سبحان الله دەرد و دەرمانەکەی لەوە لە ئاەتەی دانایە نیزاع مەکەن ململانێ مەکەن مەبنە پارچە پارچە هەنجی فەشەل دەینن و قوتتان نامینێتن و هیچ هێز و قوتتان لە بەرامبەر دوژمنانتان نامینێ ئەوە دەردەکەیە ولا عیلاجەکەشی چ بوو ولا تنازعوا ئەوجە دەفەرمی واصبروا ئارام بگرن لە سەیەک یعنی ئەوە یەک لە عیلاجە هەرە گرینگەکانی مەسەلەی تەفرەقە و نیزاعە موسڵمان ناکرێ هیچ شتێک لە موسڵمانی قبوڵ نەکات یعنی دەبی موسڵمان بەڕاستی ئەندازەی شتەکان وەکو خۆی تێبگا ئیوا هەیە لە ئەسڵ وەکو دین لەگەڵی دژە هەم لەسەر دینەکەت نییە هەم دژایەتیشت دەکە ینی کافرەکی محاریبە ئەو پلەی یەکەمە لەناو محاریبەکانیش چێ خەتەرترە ئەوجا دێ کافری مسالیم ئەوجا دێ مسلمانی مەسەلەن تەواو لە ئوسولی لایدایە ئەهلی بیدعەکان لەناو مسلمانانیشن منحریفە. منحریفە وەکو خەواریج هەبووە و جەهمی هەبووە و مەسەلە معتەزیلە. معتەزیلە هەبووە ئەوانە ئەوجا دێیە سەرەوان ئەویش دەبی تەسنیفی بکەی دیسان چی هە نێزیکترە چیە دوورترە ئەوجا دیسان دێیە ناو ئەهلی سوننە و جەماعەش دیسانێکە دەکرێ مەذاهیب هەبی لە ڕووی چ عەقیدەیی بی چ لە ڕووی فقهی بیتن ئەوانە لە ئوسوڵ ئیختلافیان نییە بەڵام لە فروع و لە شتە جزئیەکان ئیختلاف لە هەندێک مەسائل ڕوو دەداتن لۆیە زۆر مهمە ئەو مەسەلەی ئەوە ئەتوو لەگەر ئەو موسڵمانانە سەبرت هەبی و ڕووبەڕووی ئەو کەسانە بیەوە کەوا کافر و محاریب و دژایەتی لە ئەسلی دینەکەی لەگەرت دەکەن نەک ئێستا واقیع چی دەبینی سبحان اللە خەڵکانەک چی دەبینی موسڵمانن هەموو جوهدی خۆی هەموو توڕەبوونی خۆی هەموو عەلەساس غیرەتی لەسەر دینی بە ناوی ئەوەی دەکا من لەسەر ئەو دینەی بە غیرەتم لەسەر خوای سبحانه وتعالی لەسەر دینی خوا و لەسەر سوننەتی خوای وە جواب دێن مقابلی ئەو جزئیاتەیە کە موسڵمان تێیدا هەڵەی دەکا و بە نەرمی و بە بێ دەنگیش لە بەرامبەر کافر و دوژمنەکەی ڕاوەستایە کە هەرچی بەلا و موسیبەتە بەسەر ئەو دینەی بەسەر ئەو ئوممەتەی ئەو کافرە بێ دینە ناردیتی ئەوە بەڕاستی خوای گەورە بمان پارێزی توشی بوون. هەر هەر ئیزافەتەن لەسەر قسەکانی جەنابیشت یعنی خوای گەورە لە قورئانی پیرۆزدا باسی ئیعتصام بالله دەکا و ئیعتصام بحبل الله دەکا. دەفەرمێ ومن یعتصم باللە فقد هدی الی صراط مستقیم ئەوە اعتصام باللە کە یعنی وەکو زانایان باس دەکەن دەفەرموون بریتە لە تەوەکل بەخوای گەورە و ئیسیعانە و ئیسیغاثە بەخوای گەورە اعتصام بگەڕێەوە داوای عیسمەت لە خوای گەورە بکەیت جا بەڵام اعتصام بحبل الله ئەوەی کە جەنابت ئیشاڕەتت پێدا کە وەکو دەرێ مەقسەدەکەی پێ قورئانە بەڵام یەک لە مانایەکانی تریشی کە زانایان و مفەسرین باسیان کردیە بریتە لە جەماعەت المسلمین یەک لە مانایەکانی ئەوەیە کەوا ئەتوو لەگەڵ کۆمەڵی مسلمانان بە چونکە پێغمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ لا تجتمع أمتي على ضلالة ئومەتی من لەسەر گومڕایی کۆنابیتەوە یەعنی کۆمەڵی مسوڵمانان بە گشتی ئەو مسوڵمانانەی کەوا تەمەسوکیان بە قورئان و سوننە هەیە ئینسان لەگەرەوان بی چونکە مامۆستا لەگەڵ بوونی جەماعەت وەدەکا ئەتوو کەم تووشی کەمترین هەڵەو بی هەڵەی فکری الشیطان مع الواحد ونیا وهو مع اثنين ابعد لەگە یەکی بە قوتترە شەیتان لەگە دوان قوتی کەم هەتا ئەو فەرموودەی کە باسمان کرد انما یاکل الذئب من الغنم القاصیە یعنی لە فەرموودەیش کە هاتیە کە هەرچەندە ضعفەکیشی والله اعلم تێدا کە دەفەرموێ ان الشیطان ذئب الانسان كذئب الغنم شەیطان وەکو گورجی ئینسان وایە کەواتە گورگ چ دەخوا؟ ئەو مەڕەی دەخوا کە دوور کەتیتەوە. کەواتە ئەو مسوڵمانەشی کە لەگە جەماعەتەکی نەبی، لەگە کۆمەڵە مسوڵمانەکی نەبی، شەیتان و و شەیتان سیفەتان ئاسانتر زەفەری پێ دەبەن. ڕاستە بارک اللە فیکم مامۆستا دەمەوێ مەسەلەی ئەسبابی تەفەڕوق کە دەکا عیلاجیش عەکسەکەی ڕاست. وەنیە یەعنی ئاماژەی پێ بدەین زۆر موهیمە لەوەی ئینسان بەڕاستی لەو سەردەمەی خۆی ببینیتەوە و خۆی بپارێزی بزانی کامە ئەو حەبلەیە کە دەبی دەستی پێوە بگری کە نەجاتی ببی ئەگەر نا ئەو دنیایە و بەڕاستی ئەو فیتەنانەی بە تایبەتی ئەو سەردەمەی دەبینین وەکو بیرەکیە کە بنی پڕی ئەژدیهایە تاکە حەبلەک هەیە ئەتو دەتوانی لەو بیرەی بێیە دەرێ دەچیە ناو گوڵ و گوڵزار و خۆشی یعنی ئەو تەسویری حالی مە ئێستا ئەو هەیە فیتنەن زۆرە گومڕاکردن زۆرە بەڵام بزانین سەبەبەکانی چییە و عیلاجی چیە و کو دەتوانین ئەمە خۆمان لەو تەفرەقەیە بکەین ئەوە زۆر مهمە یعنی گەورەترین و یەکەمین عیلاج ئەوەیە بەڕاستی ئینسان حوبی نەفس و بەخۆ معجب بوونی تێدا نەبیتن چونکە ئەوە تەفرەقەی دروست دەکە کاتێک هەر کەسێک خۆی هەڵبژارد لەسەر بەرامبەری نەفسی خۆی خۆشویست و خۆویستی هەبوو وەی لێ دێتن ئەمن هەر لۆ خۆم ڕادەکێشم ئەتوو هەر لۆ خۆت ئەتوو هەر لۆ خۆت ئەوجا ئەوە مەرج نییە بەس لۆ مەسەلەی ماڵی دنیایە بی مەنسەب جاه ناو ناوبانگ ناو ناوبانگ جاروێ بەهۆی دینەوە بەهۆی قیادەی جەمعی دینیەوە یان بەهۆی مامۆستای مامۆستایەتی و پێشەوایەتی دینیەوە بی ئەو ناو ناوبانگ و جاهە ئەگەر ئەم مەبەستم نەفسی خۆم بی خوای گەورە هەموو لایەکمان بپارێزی هەنجی ئەو نەفسەم وەم لێ دەکاتن تەفرەقەی دروست کەم ئەمن کۆمەڵەکی جیاکەمەوە کاکە ئەمنیش ڕەئیەکی خۆم هەیە کاکە ئەمنیش جەمعەکی خۆم هەیە گروپەکی خۆم هەیە ئەوە لە حەزی نەفس ڕادێتن یعنی حەدیثەکی پێغەمبەر هەیە عەلەیهی سڵات وەسەلام کە زۆر عەجیب یعنی وەکو ترمذی و ئەبو داود ڕیوایەتیان کردیە وەصفی ئەو دەردەی دەکاتن بەهۆی چییە؟ اذا رأیت شحا مطاعا ئەگەر دیتت خۆویستی و ڕەزیلیەکی کابرا بەدوویدا بچی یانی زۆر چاوچنۆک بوو و هەوەن متبعا هەوا و ئارەزوو شوێنی کەوترا شوێنی هەوا و ئارەزووی کەوت و دنیا مؤثرة و دنیایەک کاریگەری لێ یا نا مەبەستی پێ ئەوێ ئیثار یانی دنیای هەڵبژاردێ لەسەر قیامەتی. جوانە. دنیای هەڵبژاردێ لەسەر قیامەتی و ئیعجاب کل ذی رأی برأیه و کابرا هەمووی هەر کەسی ڕەئیەکی هەیە معجەبە بە ڕەئی خۆی ئەوجە دەفەرمێ فعلیک بأمر خاصة نفسک ودع عنک أمر العوام مەبەستەکە لە چییە؟ بالضبط ئەو چار شتە سەبەبی هەر ڕەئیسی تەفەڕوقە یانی خەڵک خێری پێوە نامینێتن هەر پارچە پارچە دەبی هەوا و ئارەزوو شوێنی بکەویتن چاوچنۆکی و خۆویستی بەس خۆت بوویە کەسی دی نەخینیەوە ڕەئی کەسی دی قبول نەکەی قسەی کەسی دی حەزت لێ نەبی کەس قسەی بکە هەر ئەتوو قسان بکەی هەر قسەی ئەتوو بڕواتە سەرێ. ئەوجە لە ناو هەر جەمعەکی بی لە ناو موسڵمانان بی ئەوەی دروست دەکا هەر ڕەئی تو هەر قسەی تو ئیعجاب بوون ئەوە بەڕاستی ئەسبابی دیگە لە زۆرن کە ئینسان بەسەریدا بچیتن بەڵام جەنابت ئینشاڵا ئەگەر. ئەزە مامۆستا هەر لەسەر ئەو قسانەی جەنابت یعنی تەمەشا دەکەی تەقریبەن ئێستا کە ئەو وێنایە کە جەنابت کردت ڕێک لە مجتەمەع و کۆمەڵگای خۆمان بەداخەوە دەبینرێ جاری وایە بگرە لە ناو خەڵکی نوخبە و هەڵبژاردەش دەبیندرێ لە بۆ نمونە خەڵک لە ڕووی عەمەلیەوە عوزلەی و ئەو تەفر ئەو ئەو تووشی ئەو تەفرەقەیە بووە لە بۆ نمونە کابرا دەبینی خەریکی سەنتەرە چیە ڕێکخراوە چیە یعنی یان مەسەلە مەشروعێکی گچکەیە لە مسلمانان بە گشتی کۆمەڵی مسلمان دوور کەتیتەوە. یعنی ئەوە ئەوە بەڕاستی ئەوە مۆدیلەکی خراپە. خۆ هەبوونی ئەو بابەتە هەر باشە پێویستە بە هەماهەنگی هەبی بڕوای بە غەیری خۆی هەبی یان وە نەزانی بەس بە خۆی هەیە لە ساحەکە ڕاست ڕاست چونکە ئەو هەوڵانە ئەو هەوڵانە ئەو هەوڵە تاکە کەسیانە شتی باشن بەڵام ئەدیگە کۆ بکرێتەوە یەعنی بەرهەمەکە و بەروبوومەکەی ثەمەڕەکەی زیاتر دەبیتن لێ بەڕاستی ینی ئەو ینی ئەمە الحمدلله وەکو مسلمان بە تایبەتی لە کوردستانی خۆمان تاقەکی زۆر زۆر باشمان هەیە بەس کێشەمان ئەوەیە مسلمانان لە دەوری یەک خڕ نەبووینەوە پەرتین ئیبن تەیمیەش ڕەحمەتی خوای لێ بی کە دەفەرمی الاعتصام بالجماعة رحمة والفرقة عذاب. یەعنی ئەتوو کۆک بوون ئەوە ئەوە ڕەحمەتە ڕەحمەتی خوایە کەواتە لۆ ئەمە بەرەو ڕەحمەتەکەی نەچین یەعنی جاری وا هەیە مامۆستای بەڕێز یەعنی پشوو کورتی ئیوا هەیە پشی کورتە پشی ینی وەکو دەرێت لەسەر شتی گچکە شتی یان ئیداریات گەورە واز لێ دەینی شتی گەورە واز لێ دەینی ئەوە ئەوە زۆر کێشەیە ئەمە دەبی پشیمان درێژ بێ بەڕاستی لۆ مامۆستا کاتەکەمان بەرەو کۆتاییە. ئەمن حەزم یەک یەک دوو خاڵی هەبە سەریعی برێم لە ئەسبابەکانی تەفەڕوق تەبعەن ئەسبابی خاریجی هەیە و داخیلی هەیە یانی دوژمنانی دەرێ هەمیشە ئیش دەکەن تەفرەقەی دروست کەن لە سەردەمی پێغەمبەرەوە عەلەیهی سڵات وەسەلام کاتی نییە نموونەکان بینینەوە کە ئەو سێ کەسەی لە جەنگ دابڕان وعلى الثلاثة الذين خلفوا نامەی لۆ ناردرا وەرە لای مە ئەمە ڕێز لێ دەگرین دەیانەوێت ئیستیفادە سوء ئیستیفادە لەو ئیختیلافەی ناوە خۆت بکەن و ئیشی لەسەر دەکرێت بە بەرنامە بە هەموو جۆرەک ئەوە کە موسڵمان دەبی لە دوای بچی و هۆشیار بی بزانێ دوژمنی چی دەوێتن یەک لەو شتانەش کە ئیشی لەسەر دەکرێت مەبەستی کە سەبەبەکی زۆری تەفرەقەشە لە عالەمی ئیسلامی وروژاندنی نەزعەی قەومی، عەشیرەتی، ڕەنگ، دەنگ، کاک ئەتوو سپی، ئەتوو ڕەشی، ئەتوو کوردی، ئەتوو عەرەبی، ئەتوو فارسی، ئەوانە دەبیتە سەبەبی تەفرەقە. حەمیەی جاهیلیە کە پێغەمبەر صلی اللە علیە و سلم ناوی لێنا فەرمووی دعوها فانها منتنە، بۆگەنە و بۆگەنکەریشە، بچیتە ناو هەر مجتەمەعەکی هەر شوێنەکی بۆگەنی دەکاتن. یەک لە سەبەبەکانی دی تەفرەقەی دروست دەکاتن اتخاذ الرؤوس الجهال، خەڵک خەڵکانەکی نەفام نەزان بکاتە پێشەوا و پێشەنگی خۆی و لە دینەوە وەبزانی ئەوان ئەهلی ئەوەنە کە بەگوێیان بکرێتن ئەوە تەفرەقەی دروست دەکاتن چونکە ئەوە بەرەو لایەکت دەباتن کەوە دەزانیتن بەس ئی خۆی ڕاستە ئەوە لەوەی ڕادێتن و بە هەڵخەڵەتان بە قسەی دوژمنانی دینی و بە قسەی ڕۆیشتنیان و پێ هەڵخەڵەتانیان ئەوەش سەبەبەکە کە خەڵکانەکی زۆر وە مونافیقین بە کوفار بە لە دوو قسە ڕۆیشتنیان ئەوەش سەبەبەکی زۆر گەورەیە. جا گەر وەڵا مامۆستا هەر هەر لە کۆتایی لە کۆتایی ئەوەی دەرێم کە ینی بەڕاستی اعتصام سیمای ئیماندارانە ئەسڵ ئەسڵ وایە سیمای ئیمانداران تەفرەقەش سیمای کوفر و بێباوەڕانە وەکو خوای گەورە دەفەرمێ من ال ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا ئەوە سیفەتی وانە بەداخەوە کە ئێستا دەبینی لە ناو مسلمانانیش ئەو سیفەتە پیا بووە ئەوە جێگای داخە و خوای گەورە ئیسلاحی هەموو لایەکمان بکات. آمین یا ربی خوای گەورە هەموو لایەکمان وا لێ بکا کە لەسەر ڕێی ڕاست کۆک بین آمین و لە تەفرەقە و پەرتەوازەیی دوور بین ان شاء اللە آمین وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه وسلم. Mm-hmm.